گر من ندیبا ئەو قابۆ بەلات لە دۆر من نەکربا کۆم و جڤات بسەر من نەکەتا دەڤر وڵات قەت من بەرنەدەدا خاکا وەڵات قەت ئەس نەدبووم کۆچەر و رێوی لە دەفتەریان هەژار و سێوی بێکار و تاقەت تاوی و باوی هێسر ئامادە هەر لە دەفتەری هێسر و ڕۆندک هەڤال و هۆگر خەماد هەلگێرن چ هوور و چگر هەنجی خەمی من مەزن میناگر وسا ئەفکەزەب هەر دنێڤ ئێگر دناڤ ئێگردا دل دشەوڵی بەس دهەلیە ژێ دنقوتی ئێتۆ نازکڕەش کوور دخەبەتی ئەڤە حالێ من بێچار شەوڵی